بەناوی خۆی بەخشن دەو میهرەبان سڵاو هاوڕیانی خۆشەویستم خۆشحاڵین لە ڤیدیۆیەکی تری فێرکاری یەکتری ئەبینینەوە. ئەم ڤیدیۆش لەسەر داوای کەسێکی بەڕێزە داوای ئەوەی کردووە کە درۆپ داون لیستێک دروست کەین کە ئەحتیمال بکاتە سەر درۆپ داون لیستێکی تر. بۆ نمونە درۆپ داون لیست چییە؟ کە کلیکم خانەیان کەیت ئەم سێگۆشەیە دروست دەبێت و لیستێکی هەیە توانیت بەشەکانی تیا هەڵبژێریت. ئەو ئەوێت ئەمە بکەین زائیدن کە بەشەکەم هەڵبشار لێرە بە پێی بەشەکان ئەم ناوانە بگۆڕی بۆ نمونە لە بەشی تێکنیکاڵ بەس هەڵۆمان هەیە ئەگەر بیکەین بە بەشی ئایتی سێرەکەین مەجموعەیەکی تری هەیە کەواتە ئەمە چۆن ئەم دوو درۆپ داون لیستە دروست بکەین. تەمعەن لە بەرنامەی ئێکسڵ و لە کۆمپیوتەرە بە عام هەموو شتێک بە چەند ڕێگەیەک ئەکرێت. من ئەمڕۆ ئاسانترین ڕێگەتان بۆ باسەکەم و ئەو لیمیتەیشنانەی کە هەیە ئەو سنووردارییانەی کە لەم ئیشە هەیە ئەوشتان پڵێم و یەک کێشەی بەسییتیشی تیا ئەوشتان پڵێم کە چۆن چارەسەرەکرێت. هیوادارم ئەم ڤیدیۆیە جێگەی سوود بێت بۆ ئەو کەسەی داوای کردووە و بۆ هەموو ئەو کەسانەی کە ئەیانەوێت ئەم کارە بکەن. تەبان بۆ ئەوەی ئەم درۆپ داون لیستە ئیش بکات پێویستمان بۆیە کە لە شوێنێکە ئەم لیستەمان هەبێت و لیستی ناوەکانیشمان هەبێت. تۆ ئەتوانی لە هەمان شیتا لە شوێنێکە هایدی بکە یاخود لە شیتێکی ترە. بۆ نمونە لێرە ئێمە تەیبڵێکمان هەیە کە هەموو دیپارتمنتەکانی تیا لەگەڵ ناوەکان بە پێی شوێنەکان ئەبێ بەم شێوەیە بێت. ئەو تەیبڵەی کە دروستی ئەکەیت ئەو خشتەی کە هەتە ئەبێ بەم شێوە بێت. بەشی سەرەوە دیپارتمن واتە بەشەکان بێت و هەر بەشە و ناوەکەی کە سەر بەو بەشەیە لەویا بێت. ئێستا ئێمە لە سەرەتاوە ئەم ئیشە ئەکەی بزانین چۆن ئەکرێت. شیتێکی تازەم کردە بۆ ئەوی لە سەرەتاوە بۆ ئەوی هەر کێشیەکمان دروست بوو بزانین چۆن چارەسەرێکی نەک لەسەر شتێکی حازریش بکەین. لێرە دوو شیتم هەیە. شیتی یەکەم ئەو شوێنەیە کە ئەمەوێت درۆپ داون لیستەکەی تیا بێت و شیتی دووهەم سۆرسەکەی واتە سەرچاوەکەی. تەیبڵێکی ئاسایی تیایە، هیچ فۆرماتێکی نەدراوەتێ. لەسەرەوە بەشەکانمان هەیە و لە خواریشەوە ناوەکانی تیا. بۆ مە بەسەر چیەکەم لە شیتی یەکەمە بۆ نمونە ئەمەوێت لێرە درۆپ داونی دیپارتمنت بە هەر نووسم دیپارتمنت بۆ پول نمونەکەی خۆمان تۆزە گەورەیەکەم و ژێرەکەی گفتی ڕەنگی بکەیت. تەمان تۆ توانی تا خواریشەوە چەندێک سەلەکتی بکەیت، یەک دانە سەلەکت بێت یاخود مەجموعەیەکی زۆر، ئەو کاتە گۆڕانکاریەکان بەسەر هەموویان جێبەجێ بێت. گریمان با ئێمە بەم شێوە بێت ئەمە نەبکەین و لێرە ناوەکانی تیا بێت نەیم تۆزێک گەورەتری یەکەین و لێرە ناوەکانیش ڕەنگێکی ئەمێت. ئێستا ئەمێت درۆپ داونێک بۆ دیپارتمنت دروستکەم. وەکو وتمەتوانین یەک دانە دیاری بکەین و یاخود مەجموعەیەک دیاری بکەین. ئەو کاتە لە هەموویانە یەک جۆر درۆپ داون لیست دروست دەبێت. سەلەکتم کرد و ئەچمە سەر بەشی دەیتا. یەک کلیک ئەکەم. تەمەن یەکەم دانەیان زۆر ئاسانە، بەڵام دووەم دانەیان ئەبێت لە ڕێی فەنکشنەوە بیکەیت. لێرە ئەچمە سەر دەیتا ڤالیدەیشن. لە تابی دەیتا ئەچمە سەر دەیتا ڤالیدەیشن و لێرەوە نووسراوە ئەلاو ئەنی ڤالیو یەکەین بەچی بە لیست. کلیکی لیست ئەکەم و لێرەوە نووسراوە سۆرس واتە سەرچاوەکە و لە شوێ. کلیکی ئەم سێگۆشەیە کۆمپیوتەرێک کۆلاپس لوولیەکە ئەچمە سەر شیتی دووەم من چی مەوێت ئەمەوێت دیپارتمنتەکانی تیا بێت. ئەم ئایتی و ئێچ ئار و تێکنیکاڵ و فایننسە بەم شێوەیە هەمووی دیاریەکەم. تەمەن لیستەکە لە باری ستونی بێت یا لە باری ئاسوونی بێت فەرق ناکە. لێرە یەک کلیک یەکەم و دوایەوە ئۆکێیەکەم. ئەبینی لێرە لە هەموویانە درۆپ داون لیست دروست بووە. وەگە کلیکیان کەین سێرەکەین لە هەموویانە ئەو بەشانە دروست بووە کە ئەمانەوێت. ئەمە یەکەمیان زۆر ئاسان بوو. دووەمیان ئەبێت لە ڕێی فەنکشنەوە بیکەین. بەڵام پێشەوەی ئەو فەنکشنە بەکاربێنین پێی ئەوترێ فەنکشنی ئیندایرێکت. فەنکشنی ئیندایرێکت لەگەڵ ڕیفرێنسە ئیشەکان لەبەرەوە ئێمە بێت ڕیفرێنسی دروستکەین. بۆ مە بەستە چی یەکەم ئەچمەوە سەر شیتی دووهەم. کلیک یەکەم ئەمە سەرچاوەکەمە. ئەچمە سەر بەشی فۆرمولاس. یەک کلیکی ئەمە ئەکەم. لێرە نووسراوە کرییت فرۆم سەلێکشن. لەبەرەوە چی یەکەم هەموو دیاری یەکەم بەشەکان و ناوەکە هەموو دیاری یەکەم لێرەوە ئەڵێم کرییت فرۆم سەلێکشن واتە ڕیفرێنسیە دروستکە لە سەر ئەساسی ئەو سەلێکشنی کە هەمە ئەو دیاریکردنی کە هەمە. کلیک یەکەم لێرەوە ئەڵێ تۆپ لەگەڵ لێفت کۆڵۆم. ئێمە لێفت کۆڵۆم هیچ شتێکمان نییە لایەبین تەنها تۆپ ڕۆ ئەهێڵمەوە. ئۆکەی یەکەم ئەمە ڕیفرێنسەکەمان دروست کرد. وەگە پێی گۆڕانکاری شیتیا بکەی ئەتوانین بچیتە سەر نەی مانیجەر. لێرەوە توانین دەستکاری کوێ ئەبینین سێرەکەین هەموو بەشەکانی دروست کردووە و بۆ هەر بەشەیەکیش ناوەکانی داناوە. کلۆزەکەم ئەشتوانین تاقی کەیتەوە بۆ نمونە لێرە ئەمە ڕینج و ڕیفرێنس و ئەوانە پیشانە. کلیکی فایننسەکەی سێرەکەی ئەکسەر ئۆتۆماتیکیە ناوەکانی ژێر خۆی دیاریەکە بەم شێوەیە.
دوای کە ڕنجەکەمان دروستکرد ریفرانسەکەمان دروستکردین درۆپ داون لیستی دووەم دروستەکەین لێرە یەک کلیکەکەم تەعاەن ئێستا کێشەیەکمان بۆ دروست دەبێت پێتان دەڵێم کە چۆن حلیەکەن ئێمە ئەمانەوێت ئەگەر بۆ یەک دانەبێت بڵێن یەک درۆپ داون لیستی هەبێت پێویست بۆ نەبێت لیستیەکە هەبێت ئەوە کێشەمانی ئەتوانین ڕاستەوخۆ ئیشەکە بکەین بە وای دابنین یەک کلیکەکەن لێرە درۆپ داون لیستی دووەم دروستەکەم ئەچمە سەر دەیتا ڤالیدەیشن جارێکی تر و لێرە ئەیکەم بە لیست وەکووتمان لێرە ئەبێت لە ڕێی فەنکشنەوە بکەین تەعاەن وەکووتم دووسێ ڕێکە هەیە کە ئەتوانین فەنکشنی زیاتر بەکاربێنی سێ چوار فەنکشن تێکەڵ بکەیت ئەو کاتە ئیشەکانە باشتر بووکات بەڵام ئەمە ئاسانترین ڕێگەیانە لەبەرەوە یەک فەنکشن بەکارهێنی ئەویش فەنکشنی ئینداایرێکتە ئینداایرێکتە نووسم کەوانێکەکەمەوە لێرە کە ئین دایرێکت کەوانەکە کەم و ئەچم لەسەر درۆپ داون لیستی یەکەم کلیکەکەم ئەگەر دیقەت بن لە یەکی لە دەرسەکانی شەباسی ریلەتیف و لەگەڵ ئەبزولوت ریفرانسمان کرد کە ئەمە بە پێم دۆلار ساینە جیاکەین و هەر کاتێم دۆلار ساینە هەبوو واتە ئەمە فیکسی ئەکات ئەمە بە سابتی ئەمێنێتەوە هەرچۆنێک ریفرانسەکەم گۆڕێت با بزانین چی تەسیرێکەکات کەوانەکە داخم ئۆکێ یەکەین ئەمە لێت لەبەرەوەی یەکەمدانە هیچی هەڵ نەبژاردووە وەکو دەیتا ڤالیدەیشن کلیکی یەسەکەین کێشەمان نییە ئێستا درۆپ داون لیستی دووەم دروست بوو ئەگەر لێرە کلیکی ئەمە بکەم ئێسئار ئەبینین بەس کەیوانی تێ ئەگەر بۆ نمونە بیکەم بە فاینانس لێرە توانی سارە هەڵبژێریت بەم شێوەیە ئێستا ئەگەر بمەوێت بۆ ئەوەکانی تریش جێبەجێی بکەم تەمان ئەتوانی هەموو شیان بەیەکەوە دیاری بکەم بەم شێوەیە بەڵام کێشەیەکمان بۆ دروستە بوو توانین بە ڕاکێشانیش دروستی بکەیت ماوسەکە خێنە سەر ئەو چوار گۆشە سەوزەی خوارەوە ئەگەر بوو بە زایدێکی ڕەش کلیکە و ڕای بکێشە سێرەگەین درۆپ داون لیستیش لەمانەیە دروست بوو بەڵام کێشەکە چییە ئەگەر لێرە بیکەم بە آیتی بۆ نمونە لێرە سێرەکەی نەگۆڕە لەبەرەوە ئەبێت ئەو ئەبسولوت و ڕیفرێنسە چاپکەین چۆن چاکیەکەین ئەسمۆ سەر یەکەم دانە ئەسمۆ سەر دەیتا ڤالیدەیشن تەمان ئەگەر بەس تەنها یەک درۆپ داون لیست هەبوو پێویست بەم گۆڕانکاریە ناکات ئێمە لێرە کۆلۆمی دیمانەیە کۆلۆمی دی ئەمانەوە بە سابتی بمێنێتەوە بەس تەنها ئەو ڕقەمانە بگۆرە ئەمە لێرە شەشە ڕۆی شەشە ئەمانەوەی کە ڕامان کێشە ببێ بە ڕۆی حەوت هەشت نۆ و هەروەها لەبەرەو ئەم دۆلار ساینەی کە لەبەردەم ئەم شەشەیە لای ئەبم نەم شێوێن ئۆکێ یەکەم ئەنجا جارێکی تر ڕایەکێشمەوە کلیکە و ڕای بکێشە بۆ ئەوکانی تر تەمان نەڕاستە سارەی هەڵبژاردووە بەڵام ئێستا گەردیقەت بین بە پێی ئایتی گۆڕە ئەمانەکەین بە ئێچ-ئار بۆ نمونە سێرەکەین بەسکەیوانی تیا و هەروەها سێرەکەین ئیشەکەمان بۆ حل بوو ئەمە یەکێک بوو لە کێشەکان کێشەیەکی تر ئەوەیە بۆ نمونە لە بەشی فاینانس کە لێرە بەس سارا و دیانە هەیە یا بڵێین لە بەشی ئایتی ئەم مەجموعە کەسە هەیە ئەگەر بچینە سەر شیتەکە مانوێ کەسێکی تر زیاد بکەین بۆ بەشی ئێچ-ئار و ئەوانە لەبەرەوەی هەموویان لە ڕێکی یەکەن ئەمانە ئەم سپەیسانە توانی پڕ بکەینەوە بەبێ کێشە بۆ نمونە ئاسۆزیەکەم لەگەڵ عەلی لە بەشی فاینانس ئەگە بڕۆینەوە شیتی یەکەم سەرەکەین ئاسۆ عەلی زیایکە چونکە دوو شوێنی بەتاڵ هەبوو بۆ نمونە لە بەشی ئێچ-ئار سێکەن شوێنی بەتاڵمان هەیە ئەگەر ناو زیاد بکەین ئیزافە هەبێت بەڵام ئەگەر بۆ نمونە لە بەشی ئایتیە بەتاڵی تیانی ئەگەر دیقەت بن لەبەرەوە ئەگەر ناوێک زیاد بکەین زیان ناکە ئەگەر لێرە بۆ نمونە کاردۆ زیاد بکەم ئەگەر بچمەوە سەر شیتی یەکەم و لێرە ئایتیم هەڵبژارد بێت سێرەکەین کاردۆ زیایی نەکرد چۆن ئەم کێشەی چارەسەرەکەین ئەویش لە ڕێی بەکارهێنانی تەیبڵەوە بۆ ئەمە بەسەر چی یەکەم ئەچمەوە سەر شیتی دووهەم ئەمە تەیبڵەکەمان هەیە دەبێت ئەم تەیبڵی کە هەمە فۆرمات ئاستەیبڵی بکەم کە فۆرمات ئەستەیبڵەکە ئەو کاتە خۆی ئۆتۆماتیکین ڕێنجی تەیبڵەکە زیاوکەمەکە بۆ نمونە هەمووی سەلێکت دەکەم تەمەند دووسێ ڕێگە هەیە یەکی لەوانە چتە سەر ئینسێرت لێرە کلیکی تەیبڵەکەم و لێرە لێ مای تەیبڵ هازە هێدەر ئۆکێ یەکەم سێرەکەین بوو بە تەیبڵ خەتۆی دووەم چی یەکەین پێشەوەی ناوی کە زیاد بکەین ئەبێ ئەو ڕیفرێنسەی کە هەمان بوو چاکی بکەینەوە بۆ دەستکاریکردنی ڕیفرێنسەکەش ئەچمەوە سەر بەشی فۆرمولا تابی فۆرمولا کلیکەکەم لێرە لەسەر نەی مانیجەر کلیکەکەم لێرە سێرەکەین ئەو بەشانی کە هەمانە ئەبێ دەستکاری بکەین لە باتی ئەوەی کە ناوەکانی تیابێت ریفێر تو ئەم ڕینجە بێت ئەبێ ریفێر کەین بۆ ئەم تەیبڵە پێشەوە هەموو تەیبڵێک کە دروست دەکرێت ناوێکی هەیە ئەچمەسە کلیکێ لە ناو تەیبڵەکە کەم لێرە تەیبڵ دیزاین دروست دەبێت
لە تیبل دیزاینە ئەتوانی ناوی ئەم تیبلە بگۆڕیت و ئەش دوای نای گۆڕیت بۆ ئاسانکاری. ئەتوانی ناوی بنێیت ئیمپلۆیی ئینتەریەکەی ئەو کاتە ئەو تیبلە ناوەکەی بوو بە ئیمپلۆیی بەم شێوەیە. خطوی دووەم چیەکەین وەکو وتمان ڕیفرنسەکە دەستکاری یەکەم لە ڕێی تابی فۆرمولا مەسەر تابی فۆرمولا و لێرۆ مەسەر نەیم مانیجەر لە فاینانسە و دەست پێیەکەم دەبڵ کلیک یەکەم لێرە ریفێر تو لە باتی ئەوەی کە بە ناوی سێڵەکانە بڕوات ئێمە ئەمانە ناوی تەیبلەکە بەکاربێنێت بۆ مەبەستە یەک کلیک لە ماکەم سێرەکەی نەتۆزەی دیاری کردووە کلیک یەکەم و ڕایەکێشن تا خوارەوە ئەبینین لە باتی ئەوەی کە ناوی سێڵ بنووسێ ناوی تەیبلەکە لەگەڵ ناوی هێدەرەکەی بۆ نووسین بەم شێوەیە ئۆکێ یەکەم وە بۆ دووهەمیش بە هەمان شێوە ئەمە ئێچ ئارە کلیک ئێماکەم ئێچ ئار کلیک یەکەم و هەمووی سەلێکت دەکەم و هەروەها بۆ ئەوانی تریش سێرەکەین لە باتی ئەوەی کە ناوی خانەکان بنووسێ ناوی تەیبلەکە لەگەڵ تایتڵەکەی دیاری ئەکات ئۆکێ کلۆزەکەن ئێستا کێشەکەمان حل بووە با بچینەوە جارێکی تر لەسەر ئێرە بۆ نمونە لە ئەماکەم بە ئایتی و لێرە سێر ئەکەی تا کاردوویتیا گریمان ناوی کەزیاکەم ئەچمە سەر شیتی دووهەم ناوی قادر زیاکەم ئینتەریەکەم ئەگەر دیقەت بن ڕینجی تەیبڵەکەمان لێرەوە دیاری بوو ڕۆیەکی تری زیا کرد ئێستا گەر بچمەوە سەر شیتی یەکەم ئەبینین قادریش زیای کرد کەواتە ئیشەکەمان حل بوو و بۆ هەر کامیەکیان ناوێک زیاد بکەین تەبەن ئەمانە بۆشاییتیە لە بۆشاییەکانیش بینووسی هەرە بێت لە خواریشەوە بینووسی هەرە بێت لە هەر شوێنەکان ناوێک زیاد بکەیت هۆی ئۆتۆماتیکێن بۆ درۆپ داون لیستەکە زیاد بێت کێشەیەکی تر ئەوەیە کە کاتێک ئەم دیپارتمێنتە ئەگۆڕی ئۆتۆماتیکیەن سێڵەکەی تەنیشتی یا درۆپ داونەکەی تر ناگۆڕێت یا ئەپدەیت ناوێت ئەبێ خۆت مانوێڵی ئەپدەیتی بکەیت کە ئەمەش توانترێت چارەسەر بکرێت لە ڕێ بەکارهێنانی کۆدی ڤیژوەڵ بەیسکەوە ئەمە شێوازی دروستکردنی درۆپ داون لیستە کە پێی وترێت دیپێندنت درۆپ داون لیست واتە ئەم درۆپ داون لیستەی دووهەم ئیعتیماد دەکاتە سەر درۆپ داون لیستی یەکەم هیوادارمە ڤیدیۆش جێگەی سوود بێت بۆ هەموو لایەک تا ڤیدیۆیەکی تر و بێ گەشتنەوەیەکی تر خواحافیز خواتان لەگەڵ